ئەمن لەگەڵ گروپی شاخەوانی گۆیژە لە چیای ئەزمەڕین، ئەم گروپە ئەمڕۆ ئەیانەوێ گەشتێکی شاخەوانی لەناو بەفرا ئەنجام بەن، جا با بزانین ئەگەر کەسێک بێ شاخەوانی بکا لەناو بەفرا پێویستی بە چییە، چی پێ بێ، ئەمان چیان لەگەڵ خۆیانا هێناوە، چێژی بۆ نمونە گەشتێکی شاخەوانی لەناو بەفرا چ جیاوازییەکی هەیە لەگەڵ گەشتەکانی تریانە، بۆ مەبەستە لەگەڵ گروپی گۆیژە من ئەمڕۆ کەمێک گفتوگۆکەم لەسەر ئەم بابەتە سەرەتا لەگەڵ کاکە یاسرا گفتوگۆکەم. کاک یاسر ئەم کاتەو باش. ئەم کاتەی ئێوەش باش سپاس. باشە کاک یاسر گیان ئەمڕۆ ئێوە بەنیازن گەشتێ بکەن لەنێو بەفرا گەشتێکی شاخەوانی بکەن بۆچی ئەو بڕیارەتان ناوە هەروەها بۆ گەشتی شاخەوانی لەناو بەفرا پێویستان بە چی و چیە؟ تەبعەن ئێمە هەر کە بەفرە بارێ شاخەوانی ئیتر ئێمە حەزمان لە شاخەوانی و شاخ و ناو بەفرە بێ، ئێمەش ئەگەر بچین بۆ ناو بەفر بەڕاستی پێویستمان بە پێڵاوی ناو بەفرە، پێڵاوی گۆرتێکس ئاودانەیە، پێویستمان بەو کرامپولە کە لە بەفرا ناخزێی ئەیبەستینە پێڵاوەکانمان، پێویستمان بە قەمچەڵەی پەڕی باشە، پێویستمان بە ئەم قوڵنگەیە، پێویستمان بە. ئەی ئەم شتەی کە بە دەستی منەوە چیە؟ ئەوە باتوومە، ئەوە زۆر لە بەفرا زۆر دەوری نییە بەڵام ئەوە. بەسەر باشە یارمەتیم هەیە بۆی نەکەوم وەنیە کاک یاسر؟ بە تاکید بەس زیاتر بۆ بەفری زۆر و بۆ بەستن ئەم قوڵنگە بەکارئێنرێ. زۆر باشە دەستت خۆش بێ جا ئەمەوێ لەگەڵ برادەرانی تریشا گفتوگۆ بکەم. سڵاو لێ بێ. سڵاو لە تۆش. باشە گەشتی شاخەوانی تا چەند چێژبەخشە لە ناو بەفرا بێ؟ زۆر چێژبەخشە لەبەرئەوەی کە هەموو سروشتێک بە جوانیەکەی لەوەیایە کە تۆ بتوانی خۆتی لەگەڵا بگونجێنی خاسەتەن بەفریش سروشتێکی زۆر جوانە حەزەکەی نییە خۆتی لەگەڵا بگونجێنی لەبەرئەوە پێویستە کەلوپەلێکی باشت پێ بێ لەبەرئەوەی هەم لە ڕووی سەرمابوونەوە هەم لە ڕووی تەکنیکەوە ئەگەر جلوبەرگەکەت گونجاو نەبێ بۆ ئەو ئیشە لەواچێت تووشی زەرەرێکی جەستەیی ببیت، بەڵام ئەگەر تۆ پێڵاوی باش و جلی باشت لەبەرا بوو هەمیشە سەرکەوتووە گەشتەکەشت سەرکەوتووە بێت. باش تۆ ئێستا شتی باشت پێیە سەرماو نابێ؟ نا ئەگید هەمووی. سەرماو نیە ئێستا؟ نەوەڵا گەرماشە. دەی باشە سەرکەوتوو بی دەستت خۆش بێ. سڵاو لێ بێ. سڵاو خانم باشی سپاس. سەرماو نیە؟ نەوەڵا. هەموو شتێکت پێیە بۆی کە تۆ ئیتر ژیانە پارێزرابێ لە ناو گەشتێکی شاخانی لە بەفرا؟ بە دڵنیاییەوە ئەبێ حسابی ئەوە بکەی کە پێش ئەوەی چێژ لە سروشت ببینی سەلامەتی گیانی خۆت لە پێش هەموو شتێکەوەیە. باشە کەواتە با پرسیارێ بکەم بۆ سەلامەتی گیانی خۆ چیو هێناوە لەگەڵ خۆتا بۆی کە ئیتر سەلامەت بی؟ من سەرەتا ئەوە بڵێم دڵی دووەمی شاخەوان پێڵاوە. ئەبێ پێڵاوێکی. باشە ئەو پێڵاوەی کە بۆ شاخەوانی و بۆ ناو بەفر بێ چ جیاوازیەکی هەیە لەگەڵ پێڵاوێکی ئاساییا؟ جیاوازی زۆرە لە بەر ئەوەی ئەو پێڵاوەی کە لە پێتایە تایبەتمەندی جیاوازە لەگەڵ ئەو پێڵاوەی کە تۆ لە سەر شەقام و لە ناو بازاڕ و شوێنە گشتەکان لە پێیەکەی. پێڵاوی شاخ ئەبێ تایبەتمەندی خۆی هەبێ یەکەم لەوانەی ژێری ڤێبران بێ و گۆرتێکس بێ و واتەر پروف بێ واتای ژێری قاچی ژێر پێ و سەلامەت بێ ئنجا ئاودانەیە ئنجا ناویشی گەرم بێ ئەمان تایبەتمەندیە. جا بۆ ئەوەی سارد نەبینەوە لە گەشتەکەمان با بەدەم قسەوە ئیتر وردە وردە بڕۆین چونکە ئیتر کە بۆستی ڕەنگە ئیتر سارد بیتەوە تاقەتت نەمێنێ. بە دڵنیاییەوە لە کاتی وەستانا بە تایبەت تۆ جاری لە ڕۆشتنا کە ڕۆی بە شاخە پێویستی بە پشوو هەیە پشوو پشووی کورت مەسەلەن دەقەیەک دوو دەقەیەک بەس بۆ ئەوەی هەناسەیەکی قووڵ هەڵمژیت و ئەنجا ڕێ بکەی لەبەر چی ئەگەر ئەو وەستانە زۆر بێت لەش سارد دەبێتەوە ئەبێتە هۆی تەشەنوج لەبەرەوە لە ڕێگا کە ڕێیەکەیت باشتر وایە جلی جلی لەبەرە بێ سەرماو نەبێ هەر ئەونە جلی زۆرە لەبەرا نەبێ هەم لەبەرەوەی کە قورسی نەکا هەم لەبەری ئارەقی زۆر نەکەیتەوە لە کاتێکە کە لەسەر شاخ دانیشی بۆ ئیسراحەت یانانی نیوەڕۆیان کاتێکی زۆرە پێ ئەچێ لەو کاتە قەمسەڵەیەک شتێکی باشتر لەبەر کەیت بۆ ئەوەی ئەو هەوا لێو نەیە ئەو ئارەقی کە بە لەشتەوە وشک بۆتەوە نەیکا بە تەشەنج و سەرماو نەبێ. زۆر باشە دەستت خۆش بێ جا کاک یاسر با ڕێگاکەمان پیشان نا بۆ ئەوەی کە ئیتر وردە وردە بڕۆین سڵاو لە تۆش بێ. هەر ناوەستین با بڕۆین تا ئەو شوێنەی کە ئێوە نزیکە بنەوە لێی. ئەو جانتایەی کە پێتە چی تیایە؟ ئەو جانتایەی کە پێمە ئێستا کیسە خەوی تیایە، جلی و بەرگی کەی تیایە، پانتۆڵی زیادە بۆ ئەوەی لە کات پێویستە گەر پێویستی کرد گۆڕانکاری بکەی پانتۆڵەکەی تر مەسەلەن پیس بووبێ یان تەڕ بووبێ بۆی پانتۆڵێکی کە بکەیتە پێت. باشە ئەی خواردنتان پێیە؟ بەڵێ. چیتان هێناوە لەگەڵ خۆتانە؟ خورما. گوێز ئەو شتانەی کە زۆر بسکیت یانی ئەو شتانەی کە زۆر ئینا بێ لەگەڵ ئاو ئەمانە پێویستمان پێ بێ لە. باشە یەکەم جارتانە بۆ نمونە لە ناو بەفرا ئاوا گەشتی شاخەوانی بکەن یان زوو زوو؟ ساڵی پار لە مانگی یەکا ناقس بە پێی وی سۆشیال میدیاکان باسیان کرد ئێمە خۆمان ئەنتەرنێتمان نەبوو لە شاخ بووین لەگەڵ خەڵک ورد بووین ناقس 20 بوو شەو ماینەوە لەوێ هەتا بەیانی ڕۆژی کردەوە سبەی ئێوارەکەی لەوێ بووین. ئەی باشە توشی هیچ شتێک نابن لە کاتێکا کە بۆ نمونە ئەچن شەوان لە ناو بەفرا لەو شاخ و داخا ئەمێنەوە توشی هیچ ڕوداوێ نەبوون؟ تا ئێستا الحمدللە توشی هیچ نەبووین بەس ئیتر لەوێش خێمەی خۆمان پێیە و ڕووناکیمان پێیە بە شەحنی ئیشەکە بەکاری یەنین و غازمان پێیە بۆ بەکارهێنانی بۆ گەرمکردنەوەی پێداویستەکانی خۆمان. زۆر باشە دەستان خۆش بێ فەرموون با بێمە لای خاتوونێک جا گروپی گۆیژە بە تەنها پیاو نین ئەمڕۆ خاتوونێکیشیان لەگەڵایە با بزانم بۆ ئەم خاتوونە تا چەند چێژبەخشە گەشتی شاخەوانی لە بەفرا سڵاو لێ بێ و تا چەند چێژ لەم کەشە جوانە بینی کە تۆ هەم چێژ لە کەشەکە ببینی هەم لەگەڵەوەشا وەرزشێک بەڵێ سڵاو لە تۆش بێ بێگومان ماوەی پێ ساڵە شەخەوانی ئەەکەم وەکو ئافرەتێک بێگومان وەرزش تەنها هی پیاو نییە بەڵکو هی ئافرەتانیش یانی چۆن بڵێم مافی بەشداریکردنیان هەیە لەم وەرزشە بێگومان وەرزشی شەخەوانی ئەتوانین بڵێین زیاتر بۆ ئافرەتان گرنگترە کە بەشداری کەن لەم گروپەکەی ئێوە خانمی ڕێژەی باشی خانم تیایان هەر تۆی؟ من خۆم وەکو ئافرەتێک ینی مابێتمەوە یان تاکە ئافرەتم کە مابێتمەوە لەم گروپە زیاتر کە. ئەوە ئێستا ئەم دیمەنانە حەزەکەم کاکە بەرزان بیگوازێتەوە بۆ بینەرانیش ڕەنگە زۆر کات لە کاتی گەشتکردنا بە شاخەکانە لە کاتی وەرزشی شاخەوانیە تۆ ڕووبەڕووی هەنێک ئاژەڵ بیتەوە لە ئاژەڵەکان ناترسی چۆن مامەڵەیان لەگەڵ ئاکی لەو کاتانەیە؟ سەرەتا ترسێک هەر ئەبێ بەڵام لەگەڵ بەردەوام بوونت لەگەڵ سروشت و چێژی سروشتا ئەبیتە هاوڕێک یانی لەگەڵیانا. ئێستا لێیان ناترسی؟ نا لێیان ناترسم. زۆر باشە فەرموو بەردەوام بە. سڵاو لێبێ. بۆ هیچە پێ نیە تۆ؟ وەڵا من ئەوڕۆ هیچم نەهێناوە وەکو سایەقێک لەگەڵیان هاتوومە. ئەها دەی لەشت ساغ بێ. خۆ گەشتی شاخەوانی ئەنجامەی؟ بەڵێ ئەمن لە 2018 وە لەگەڵ ئەم گروپەیە زۆر خۆشحاڵم چون هەموو برادەر و وەکو ئازیز و زیاتر وەکو برا بەیەکەوە ڕەفتارەکەین نەوەک وەکو خێزانێکین. دوورترین شوێن کە ئێوە بۆی چووبێتن لە ماوەی ئەم ساڵانەیە کە تۆ لەگەڵ ئەم گروپەیە بەشداریت کردووە کوێ بووە چوون بۆ کوێ چەنێک ماونەتەوە لێی؟ دوورترین شوێن لە کوردستانا شوێنمان زۆر کردو شاخ نەماوە شوێن بۆی نەڕۆین دوورترین شوێنی ئێرە شاخی بێکۆدیانە کۆمی بەکۆدیان هەم کاتێک کە بچی بۆ هەنە دەبێت شەوانە بمێنیتەوە ڕۆژێ پێشتر بڕۆی شەو بمێنیتەوە چون لەوێ هیچ شتێک نامێنێ نە شەبەکەی مۆبایل نە هیچ شتێک نامێنێ و شەش سەعات ڕێگایە هەتا چ سەرەوە یەیتەوە ئێمە بە شەش سەعات دەیبڕن هەنێک هەیە بە هەشت سەعات بە نۆ سەعاتیش نایبڕن. زۆر باشە دەستت خۆش بێ. با بێمە لای هاوکارێکی ترمان سڵاو لێ بێ چەند ساڵە سەرقاڵی وەرزشی شاخەوانی؟ با بچین بۆ لای هاوکارەکانیش. وەڵا من شەخسی خۆم پێنج ساڵە لەگەڵ ئەم گروپە جوانە بەشدارم. باشە. بەڵێ. چی وای لێ کردی کە گرنگی بە وەرزشی شاخەوانی بەی؟ وەڵاهی یەکەم هیوایەتە تەقریبەن دوای ئەوە وەرزشێکی بەردەوامە دوای ئەوە دنیابینینێکی کراوەیە یعنی لە هەند ئەگەر شاخەوانی نەبێ ئەتوانم بڵێم هەندێ شوێنێ نابیندرێت یعنی بۆی ناچیت مەسەلەن ئێستا من لە ژیانی خۆم لەگەڵ ئەم گروپە جوانە پیرەمەگرون با بڵێین ئەوە باسی کاڵین پیرەمەگرون لوتکەکان مەسەلەن سوریەنەش بێکۆدیانە هەڵگوردە یعنی کوڕەکە ژاوە گومۆیە هەچی لوتکەی شاخی بەرزەشی. چەند شتێک ئەبینم کە تۆ پێتەوەی ئەمە چییە ئەوە چییە پێم بڵێ ئەمانە تۆزێ ڕوونکردنەوەمان بەرێ لەسەر ئەو شتانە. ئەمە لانەخە ئەمە پسپۆڕێکی تایبەتی هەیە بەڵام ئێستا لێرە دەرناکەوێت بۆ حاڵی تەواری بۆ شەو زیاتر بەکارێت بۆی کە لەگە برادرانە لە شاخ شتێ نەخوارەوانێ جاری وایە ئاستەنگێکی هاتوچۆ دروست دەبێت لە هەندێک شوێنەکە بۆ یەکتری ببین یان جاری وایە بە جیهازەکان قسە لەگەڵ یەکتری ئەکەین بۆ حاڵێک یەکتری بە چاو نەبینێت و بەو شتانە ئاگادار یەکتری بکەینەوانێ. ئەی ئەو جانتایە چی تیایە؟ وەڵایی هەموو. زۆر مەراقی جانتاکانمە لە هەمووتان حەزەکەم پرسم بزانم چیتان پێیە. هەموو بابەتێکمان پێیە یەعنی بابەتی خواردنی تیایە جل و بەرگی تایبەتی تیایە ڕاخەری تیایە کیسە خەومان پێیە بۆ مانەوە خێمەمان پێیە هەموو شتێکمان پێیە یەعنی جل دوو سێ نەوع جلمان پێ بۆ بۆ حاڵەتی پێویست کە توانی مەسەلەن گۆڕینە تەڕبوونە ئەوانە بۆ هەموو شتێک بۆمانە مەتەریمان پێیە بۆ ئاو بۆ هەموو شتێک. زۆر باشە دەستان خۆش بێ با بگەڕێمەوە لای ئەم برادەرانە با بزانم ئەمان لێرە کۆبوونەتەوە و باسی چی ئەکەن. باشە ئەمڕۆ وابزانم گەشتەکەم لێ تێگیان وەنیە کاک نا یاسر؟ بەعەکسەوە ئێمە خۆشحاڵ بووین. زۆر سوپاس. ئێوە بەنیازن ئەمڕۆ بۆ نمونە تا کوێ بڕۆن؟ وەڵا ئیمڕۆ ئیشەڵا هەتا بتوانین ئەڕۆین ئەچینە سەر شاخ. دەی زۆر باشە. باشە ئەی تۆ چی پێ لەناو ئەو جانتایە کاک یاسر؟ وەڵا من ئەوەی پێویست بێ بۆ گەشتێکی یەک ڕۆژە پێمە. ئەوەی پێویست بێ بۆ گەشتێک پێمە. من ئێستا بێجگە لەوانەی کە بەکاری هێنم بۆ ڕۆشتن غازێکی بچووکم پێیە بۆ خواردن دروستکردن. چی دروست دەکەن بەتەمای چین؟ وەڵایی لەوەچێ خورما ڕۆن دروست کەین. ئێ خۆشە بۆم سەرمایە خورما ڕۆن گەرمیشتان ئەکاتەوە نیە؟ زۆریش بە قوەتە بۆ وزەیەکی باش تێهاتێ هەم بۆ گەرمی لەش باشە هەمیش بە قوەتە بۆ. باش کاک یاسر بێگومان ئێوە لە کاتێکا کە گەشتی شاخەوانی ئەنجامێن ڕووداوی خۆش و ناخۆشیش ڕەنگە تۆمار کەن ئیشەڵا قەت شتی ناخۆش تۆمار ناکەن هەمیشە هەر ئەو کاتە خۆشانە بەسەر بەرن لەم کاتانەیە بەڵام هیچ شتێک هەیە کە بۆ نمونە تۆ قەت بیرت نەچێتەوە لە کاتی گەشتی شاخەوانیە بەسەرتان هاتبێ؟ وەڵا بە تاکید شتی خۆش و ناخۆش زۆرە دوایی شتە ناخۆشەکانیش هەر کە کۆنە بێ خۆشە بێ ئارارا. ئێمە لە شەوێک لە پیرەمەگرون ماینەوە 2019 بەڕاستی ئەو شەوە زۆر بەفرمان لێباری ئیتر بەڕاستی هەر بە قسە و بە کاتەکانمان تا بەیانی لە خێمەکانە بە قسەی خۆش بردە سەرمانتان نەبوو؟ بە تەئکید سارد بوو بەڵام وەسایلمان پێ بوو باش بوو. باشە وەسایل بۆی کە خۆتان گەرم کەنەوە لەو کاتانەیە چییە؟ هەر ئەوەیە کە جلی زۆر لەبەر کەی یان چ شتێک؟ غازیشمان پێیە گەر غازەکانمان بوێرین بەکاری بێنین غازەکان باشە ئەگەر ترسیۆمان نەبێت لێمان ببڕێ و غازمان پێ نەمێنێ جاری وایە بتڵی زیاش ئەبەین ئەو غازە ئەتوانی بەکار بێنی بەس کاتی خەوتن کە خەوتی ناکرێ بێ بیکوژێنی تۆ چونکە لەوانەیە غاز لێت دا لە خێمەکە خێمەکە و کەپسە ئیتر کیسە خەومان پێ ئێمە کیسە خەومان پێ ناقس 20 25 تا ناقس چلیشی تیایە ئیتر تۆ پێی بخۆ کێشەت نابێ. باشە لەو کاتانەیە کە ئێوە بەنیازن گەشتێکی شاخەوانی بکەن لە ناو بەفرا تۆز شێرە بەفرینە دروست ناکەن کوڕە شەڕە تۆپەڵە ناکەن لەو دەشت و دەرە. شەڕە تۆپەڵ وەڵا شەڕە تۆپەڵ کەمتر بەس خلیسکێ ناکەین خلیسکێن لە شاخەکانەوە لە شوێنانێک کە گونجاو بێ خلیسکێنی تیاکەین ئیتر ئینە خوارەوە ڤیدیۆشمان زۆرە لە گروپەکە داماناوە. زۆر باشە دەستان خۆش بێ کامتان یادەوەریەکی خۆشم بۆ گێڕنەوە کە لە کاتی شاخەوانیا لەگەڵ ئەم گروپە جوانەی خۆتانە بەسەرتان هاتبێ. یادەوەری خۆش ئەوەی کاک یاسر باسی کرد ئەو شەوە خۆش بوو لەبەرەوەی فەرموو جەوەکەی تەموو مش بوو ئیتر ساعە شەشی ئێوارە بوو کە برارمانە شادە هەڵبین بینەوە ئەو شەوە زۆر قورس لێمان ڕۆشت لەبەرەوەی سارد و سەرما بەفر بوو بەڵام من هین بوو من بۆ خەوت تۆزێ باشم دوو سەعات خەوتم دوای ئەوە سەعات دوانزە بوو هەستامەوە ئەمان هەچەند ئەیانویست بخەون من نەمێڵا بخەون جەماعەت هەتا بەیانی بە قسەی خۆش و سوحبەت بەڕێمان کرد الحمدلله زۆر باش جا ئێوە یادەوەریەکی خۆشتان من تۆزێکی باسەکەم بە ئەم تاوی کە چوو ئەم خۆشی گێڕێتەوە من تەبعەن خێمەیەکم بۆ هاتبوو لە ئەوروپاوە بۆم هاتبوو دوانم بۆ هاتبوو تەبعەن بەبێ ئەوەی سەیری کیسەکە بکەم زانم چی لەسەر نووسراوە یەکسەر لەگەڵ خۆم هەڵم گرتبوو چوین بۆ گەشتێک بۆ هەڵگورد ئەو شەوەی کە ماینەوە لەوێ تەبعەن خێمەکەم ئینتر ئین کرد کاک یاسر وتی باشە خێمە پێت مەڵا پێمە ئیتر ئەمیش باش بوو احتیمای نەکرد بەسەر ئێمە خۆشی خێمە احتیاتی هێنابوو لەگەڵ خۆیان بەس حەزەکەم ئەو خۆی تاکە زۆر خۆشی گێڕێتەوە خۆی. خۆی وتی ئەم وتی وتی من خێمەیەکی سێ نەفەریم بۆ هاتووە من و تۆ حاجی کاروان ئەچینە ئەم خێمەیەوە. یانی تۆ خێمەم مەهێنە. ئا بە منی وتی خێمەم مەهێنە وتم باش. وەڵا ئیتر کە چووینە ئەوێ وتم نەوەکو شەوێ ئیزعاج و شت دروست بێ خێمە با ئەوەی خۆم هەر بەرم. ئیحتیاتی خۆتت خستبوو تۆ. ئا با خێمەکەی خۆم ئەوەی من دوو نەفەری بوو بردم لەگەڵ خۆما وەڵا کە چووینە ئەوێ حاجی من خێمەکەی ئەڕک کردەوە. خێ پەردە کوللە بوو. ئەویش هاتۆتە دوای تۆ دوای. یەک جوانە حەپەسا بە دیاریەوە نێزای چی. باشە بۆ پێشتر لە ماڵەوە نەوکردبووە نەوزانی. بۆم نەمکردبوو هەر لە کیسەکەیا بێنام بەس چی خۆش بوو. لەسەر سیقە بردبووت لەگەڵ خۆت. شوێنە ناقس 21 خێمەی زۆر باشە پێ نەبێ ڕەقە بیتەوە. خێمەکەی تۆ یانی خێمەکەی تۆ ئەوەنە گەورە بوو کە جێگای ئەویشی تیا بێ. هەرسێکمان جێمان بۆ بەس بە. بەس تا بەیانی ئیشم پێ کردن ئەموە بێ با لە خێمەکە. حەقی ئەوە. زۆیە بێ بمشێلن و ئینم کەن و ئەزانی چی ئەیوە گەر زۆر قسەش کەن تانکەم بە دەرەوە بەم شەوە. کرێچیەوە بوون ئەو شەوە. زۆر باشە دەستان خۆش بێ. با بێمە لای ئەم خاتوونە تۆ زۆر کەم قسە بۆ کردم وەرە لای منەوە. ئێ تۆ یادەوەریەکی خۆشم بۆ بگێڕەرەوە. وەڵا من یادەوەری ناخۆشم هەیە. بێڵە یادەوەریەکی ناخۆشم بۆ بگێڕەوە. بڵێ لەگەڵ دەستپێکردنی ئەم ینی ئەم وەرشەکە ئەنجام ماوە. یەکەم گەشتم کرد بۆ هەڵگورد یەکەم گەشتی شەمانەوەم بوو یانی بەبێ بوونی پێداویستی یانی نەمەزانی بۆ یانی بۆ شوێن و جەوەکەی ساردە. هیچی واو پێ نەبوو کە گەرم بێ. هیچی وام پێ نەبوو نە پێڵاو نە جل و بەرگێکی باش. کاک یاسر پێی نەوتبووی گلەیی بێ کاک یاسر. کاک یاسر نەهاتبوو بۆ گەشتیان نەهاتبوو ئیتر یانی تا بەیانی هەڵەلەرزیم لە سەرمای ئەنجا لەلایەکیش شاخەوانێکمان کەوتە خوارەوە. یانی چۆن بڵێ لە گروپی خۆمان نەبوو یانی هەموو گروپەکان بەڵێ ئەروەڵا زۆر. بێگومان یادەوەری خۆش و ناخۆشیش تۆمارەکرێ بەڵام وەکو کاک یاسر وتی لە دواجارا هەمووی ئەبێ بە یادەوەری خۆش دەی دەستان خۆش بێ با من زۆر ئێوە لە کات نەگرم داوای لێبوردن ئەکەم گەشتەکەم لێ تێگیان بەڵام هەر بەڵام پێمان خۆش بوو ئێمە لێرەوە ڕەنگە زۆر کات. زۆر زۆر سوپاس زۆر کات ئێمە هەر لە ستۆدیۆ قسەمان لەسەر شاخەوانی ئەو بابەتانە کردوە بەڵام پێمان خۆش بوو ئەمڕۆ لەم کەشە بەفراویە لەگەڵ ئێوەیە چەند خولەکێک بین. پێمان خۆشە کە کەناڵە ڕاگەیاندنەکان ئاوا ئەم ڕووی شاخەوانی نیشان بەن بۆی خەڵک ئاشنا بێ بە شاخەوانی و با خەڵک ڕووبکاتە ئەم وەرزشە بەڕاستی وەرزشێکی خۆشە. بەڕاستی من زۆر زۆر حەزم لێیە ئەمڕۆ لەگەڵ ئێوەیا بم بەڵام ئەگەر بەرنامەم نەبوایە لەگەڵتان هاتم هەرچەنە جلەکانی شمینی شاخەوانی نیە بەس ئیشەڵا گەشتێک تر یەم لەگەڵتانا دەستان خۆش بێ سوپاس ئێوە توانن سەرقاڵی گەشتەکەتان بن لە کاتمان گرتن سوپاس بۆ ئێوە دەست خۆ ئەوەش ئەمە گۆچانی پێڵێن چی پێ باتوم ئەوش باتونەکە بۆ ئێوە دەستان خۆش بێ سوپاس زۆر مەمنون.